کاکزار کۆکراوەی هەموو مامۆ خێزانمان و بابرین و خانەوادەی خۆمان هەموو برایەکان وشکان بەداخەوە دەستمان چوو بەنسبەت ئەو سەردان و ئەوانەی قسووریان نەکردیە بەرپرسان و نەرمەندان خزمان و کەس قسووری نەکردیا ئەو ماوەی ئەو ساڵە بەداخەوە کاکزار کەلێنێکی گەورەی لە هونەری کوردی وشکا کۆکەرەوەی هونەرمەندانی هەولێر و سلێمانی بوو ئەویش وەکو پێشمەرگە بوو پێشمەرگەی وەچ پێشمەرگە خزمەتی کوردستانی کردە بەس بەڕێی هونەرەکەی ئەمە هەتا ئەو ڕۆژەی دەمرین قەرداری خەڵکی کوردستان و خەڵکی سلێمانی و هەولێر و دووەک و بە تایبەتی خەڵکی هەولێر و تەیراوەی قەرداری هەمویان لە بیرمان ناچی خوا لە گوناهی هەمردی هەموو لایەکی خۆش سپاستان دەکەین غەمتان سوک کردین بەداخەوە غەمەکی گەورە بوو کەسەرێکی گەورە بوو بەس بە هاتنی و هەموو خزم و کەس و سەردانە هاتنە غەمەکەمان ڕێکخادی و لەسەر خۆ بووە بەخێر بێن سەر هەر چاو